تیگشتی و رخراو نخمکانو چالکوانانی کومالگی مدنی لاشاری کرکوک رخرا لە ورکشۆپەکەدا تاشیل لەسەر کارکردن بە هەردوو قانونی ژمارە 12 ساڵی 2012 و قانونی ژمارەیەکی ساڵی 2011 هەرێمی کوردستان کرایەوە لە پێناو دۆزینەوەی میکانیزمی کارکردنی نێوانیان و پەرەپێدانی کۆمەڵگەی عراقی لاشاری کەرکووک وەرکشۆپێکی دیالۆگ بۆ گفتوگۆکردن لەبارەی ڕەژنووسی بەڵێننامەی هەماهەنگی لە نێوان دەسەڵاتی گشتی و ڕێکخراوانە حکومەکان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی بەڕێوە چوو بۆ دۆزینەوەی کێشە و چارەسەرکردنی ئەو کێشانەی کە هەیە لە نێوان ڕێکخراوەکان و لە نێوانی حکومەتە ئەوەی ئەمڕۆ پێدەوترێت پەیماننامەی هاوکاری بۆ دۆزینەوەی ئالیەتێک بۆ کاری هاوبەش لە نێوان ڕێکخراوەکان و لە نێوانی حکومەتدا ئەم وەرشەیە ئەم وەرکشۆپەی ئەمڕۆ طبعا لە زۆر شارەکانی عێراق دەکرێت 40 وەرشەیە جاری پێشوو دەوری 25 وەرشە کرا ئەمە مسوەدەیە واتە ڕەشنووسی پەیماننامەی هاوکاری دووەمە دوای ئەمە ئەمە چێتە پەرلەمانی بەغاو دواتر لە پەرلەمان کە موافقی لەسەر دەکرێت ئەچێتە ئەنجومەنی وەزیران بۆ ئەوەی جێبەجێ بکرێت هەر لە وەرکشۆپەکەدا تاکید لەسەر کارکردن بە هەردوو قانونی ژمارە 12 ساڵی 2010 عراق و قانونی ژمارەیەکی ساڵی 2011 هەرێمی کوردستان کرایەوە و با پێویستیان زانیە و دوو قانونە بکرێتە مەرجع و نمونەیەکی گرنگ تاوەکو دەسەڵاتی گشتی و ڕێکخراوانە حکومەکان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی کاری لەسەر بکەن گرنگی بەوەیە کە ئەو نەزەماتانە بە جوانی و بە ڕێکوپێکی ئیشوکاری خۆیان ئەنجام بدەن بۆ ئەوەی ببنە حەڵقەی وەسڵ لە بینی دەسەڵات و لە بینی ناو جەماهیری ناو کۆمەڵگاوە ئەو شتە بەڕاستی نەزەماتی موجتەمەعی مەدەنی کۆمەڵگای موجتەمەعی مەدەنی دەورێکی زۆر گرنگی هەیە بۆ ئەوەی ڕاگەیاندنی ئەو مشکلانە و ئەو کێشانەی کە ناو کۆمەڵگا هەیە بینێرن و بیگەین بۆ دەسەڵات دەسەڵات لای خۆیەوە وەکو قانون وەکو یاسا وەکو ڕێنمایی جێبەجێی بکەن بە وتەی ئامادەبوانی وەرکشۆپەکە ئامانجی گشتی بەڵێننامەکە پەرەپێدانی کۆمەڵگە و بەردەستەکردنی دیموکراسیەتە لە نێوان دەسەڵاتی گشتی و ڕێکخراوانە حکومەکاندا هەروەک تاچیل لەسەر جێبەجێکردنی ناوەڕۆکی بەڵێننامەکەش کرایەوە هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک لە ژێر نانیشتانی ڕەخنەسازی و دا قاوێزان لقی کەرکووکی بنکەی ڕووناکبیری گەلاوێژ گۆڕێکی بۆ